بەهار بەوە ناسراوە سروشتێکی جوانی هەیە و هەروەها لە کوردستانی خۆشماندا خۆی لە خۆیدا سروشتێکی یەکجار جوانی هەیە و بەهار هۆکارێکە بۆ دەردانی ڕێژەی زیاتری ئۆکسجین بەڵام بەڕاستی زۆر نیگەرانم لەوەی کە خەڵکانێکە بینم تایەکانە سووتێنن کە ئەمە بێتە هۆی دەردانی ڕێژەیەکی زۆر زۆر لە دوانۆکسیدی کاربۆن دوانۆکسیدی کاربۆنیش پێچەوانەی سروشتی بەهارە کە ڕێژەی ئۆکسجین لە سروشدا زیاد دەبێت و بەڵام ئەوەی زۆر زۆر جێداخەوەیە کە خەڵکێکی زۆر تووشی ئەساسی گەروە بی یاخود بەتایبەت بۆوانەیە کە ڕەبۆیان هەیە و ئەو دووکەڵە هەم لە ڕووی نەخۆشیەکانی سەرەتان و هەروە نەخۆشی درێژخایەنەکانیش کاریگەری خۆی هەیە و لە بۆ منداڵانیش هەم لە ڕووی پێست هەم لە ڕووی چاو ینی چاوی منداڵ زۆر ناسکە زوو تەسیری لێکات هە لەو شەوانەی ڕابردوو چەندان نەخۆش سەردانی نەخۆشخانەکان لە بۆ ڕەبۆ و هەروە چەندان نەخۆش زیاد بوون لە ئەو منداڵانەی کە چاوەکانیان تووشی ڤایرۆس و حساسیەت بووە کە ئەمانە هەموو هۆکارن پێویستە کە ئەم کللتورە ناشیرنە بە تەواوی لە سروشتی کوردستان بسرێتەوە لە عەقڵ و زەینی تاچی کورد بسرێتەوە بۆ ئەوەی سروشتی کوردستان بە جوانتر بیپارێزین و هەروەها وانەکەین سروشتەکە نەشیرن بکەین بە تۆز ناشرینەکە خەڵکێک لە دەرەوە بێ پێم وایە لە باتی دەستخۆشیمان لە کاتگەمەمان پێ ئەکات چکە ڕێزی سروش ناگرین بەڕاستی.